چاودێران پاشەکشەی دراوی یۆرۆ بەرامبەر بە دۆلار دەگەڕێننەوە بۆ ئاکامە خراپەکانی ڕووبەڕووبوونەوەی پەتای کۆرۆنا و بەرزبوونەوەی لەناکاوی نرخی گازی سروشتی و نەوت و وزە بەهۆی جەنگی ڕووسیا دژی ئۆکرانیا. حوسنی عوبەیدی، مامۆستای پەیوەندییە نێودەوڵەتییەکانی زانکۆی جنێف، هۆکاری ڕاستەوخۆی ئەو قەیرانەی گێڕایەوە بۆ بەرزبوونەوەی نرخی گازی سروشتی و نەوت بۆ ئاستێکی پێوانەیی بەرز، لەگەڵ ئەوەشدا زۆرێک لە سەرمایەداران سەرمایەکانیان گوێزایەوە بۆ ئەمریکا، چونکە نرخی سوود لە بانکەکانی ئەمریکادا بەرزترە لە بانکەکانی ئەوروپا. ناوبراو ڕایگەیاند، مەترسی لەوەدایە کە نرخی سوود لە ئەوروپاشدا بەرز بکرێتەوە، کە بە قازانجی وڵاتانی بێهێزی یەکێتی ئەوروپایە و سوود بە ئابوورییە بەهێزەکان ناگەیەنێت، چونکە ڕێژەی بەرزکردنەوەکەش کەم دەبێتەوە بۆ ئەوەی کار نەکاتە سەر ئاستی هەڵاوسانی وڵاتانی ئەندام. نیاد ئیسماعیل، پسپۆڕی کاروباری نەوت و وزە لەو بارەیەوە دەڵێت، یۆرۆ لە سەرەتای ساڵەوە نرخی دادەبەزێت، ئەوەش بە ئاگاداری بانکی ناوەندیی ئەوروپایە، سەرەڕای داوای پسپۆڕان بۆ بەرزکردنەوەی نرخی سوود و بەرزکردنەوەی نرخی یۆرۆ، بەڵام ئەو بانکە هیچ کارێکی نەکردووە، لە ماوەی یانزە ساڵی ڕابردووشدا نرخی دراوی ئەوروپا ڕاوەستاوە. ناوبراو ڕوونی کردەوە کە دابەزینی نرخی یۆرۆ ڕێژەی هاوردە لە ئەمریکاوە بۆ ئەوروپا بەرز دەکاتەوە، نرخی نەوت و گازی سروشتیش بۆ 224 ملیار دۆلار بەرز دەکاتەوە، بۆیە پێویستە بانکی ناوەندی جددی بێت و نرخی سوود بەرز بکاتەوە بۆ دەستەبەرکردنی ئامانجە ئابوورییەکانی. چاودێران بڕوایان وایە پچڕانی گازی ڕووسی هەژانێکی گەورە لە بازاڕەکانی ئەوروپادا دەخوڵقێنێت، ئەوروپاش باجێکی گەورە دەدات، بۆیە پێشبینی دەکرێت مۆسکۆ ناردنی گاز بۆ ئەوروپا درێژە پێبدات، بەڵام بە ڕێژەیەکی کەمتر. ئەوە یەکەم جارە لە ماوەی 20 ساڵی ڕابردوودا یۆرۆ تووشی پاشەکشەی لەو شێوەیە دەبێت. ئەوەش مەترسی گەورەی لەسەر ئابووری ئەوروپا دروست کردووە، کە هۆکارەکەشی پابەندیی ئەوروپایە بە گازی ڕووسیاوە. نیشانەیەکی زەقیشە بۆ شکستی ستراتیژی وزەی جێگرەوە کە ئەوروپا ساڵانێکە بانگەشەی بۆ دەکات. بەرپرسانی ئەوروپا جەختیان لەوە کردەوە کە ئەوان ئاگادارن لە بەرەنجامەکانی جەنگی ڕووسیا دژی ئۆکرانیا، بەتایبەتی لە ڕووی ئابوورییەوە. هەر لە سەرەتاوە باسی ئەوەیان کردبوو کە خۆیان لە پابەندبوون بە گازی ڕووسیا ڕزگار دەکەن، بەڵام چۆن و کەی و بە چ شێوەیەک، تا ئەم کاتە بێ وەڵامە.